سرتا هاتنی سالی نو 2023 لا همولا پیروز دکین لای وای برس پیروز دکین هر وها سواسه چی همو او کسولانا نه دکین کوا خدمتی خلچ هولیرو سنوری قزاینا وندی هولیر یان کردیا به تایبت ای وای برس کوا هر دم لگل ای مدا بوینا لا همو کاتک لگیاندنی چشاو گرفتی هاولاتیان به ایمو دوزینوی چاره سری گونزاو لو او چشانه اما وکو همو سالی او رو باش مازانی همو داتاو آمارکانی سالی 2022 راب گینین کارو چالاچی همو لجنه هاو بشکانی قایم قامیتی قزای ناوندی هولیرو هر وها او فرمانگانی که بجدارن لو لجنانه خود تاناگدارن سنوری قزای هولیر گورترین قضای لسر آستی پارزگای هولیرو خوی دگریتو لسنتری شاری هولیرو هر وها هر دو ناحیه شمام کو بحرکو زیاتر لصد گند که لو سنور دا هیا اما وکو قایم قامیتی ناون چندین لجنه من هیا لجنه هاو بش من هیا روژانه که لناو شار لشوی نگشتیکن بدواداتون و گرانکان دکن لو چار سر کردینی چشو گرفتکان هر وها لو دزنشان کردینی چشکان و سرپیچیکان و ورگرتینی اجراعاتی پیویز لگل او کسانی که سرپیچی دکن و کردانوی یاساییان لگل بکریتن و سرطا دمو با دست پیبکم که پروژکانی جیبجی کراوه لسنوری قضای هولی لسالی رابردو لسالی 2022 42 میلیارد دینار صرف کراوه لدرست کردن و گیاندن پروژه به هاولاتیان پروژه جورا و جورکان لکرتی کاربا لکرتی آو درست کردنی بنکی تن درستی هر وها درست کردن قطابخانه آورو شقام همو او پروژه نه سالی چی پر پروژه بو براستی لدوای 2014 دتوانم بلیم سالی 2022 زیاتر پروژه لو سال انجام درا لهمو سنوری پارزگای هولیر من باسی سنوری قضای هولیر دکم که لو 32 میلیارا 34 میلیاری لسر پرپیدانی پارزگا کم بوا اوی تری بودجه جورا و جور بوا که ترخان کراوا وکو بودجه سربار که بو پارزگا ترخان کراوا هر وها 5 میلیاریش که ترخان کراوا بو نوژن کرنوا و تواو کردنی مونمنتی شهیدان لسنوری هولیر که پروژه چی نشتیمانیه با همو کردستان نکتنها با شاری هولیر او پروژانش که باسم کرد بشه چی زوریان تاو با بشه چیان استاوا بردی بناغی دادن دریتن خوطان اگه دارن لچان روژی را بردو بشه چیان لجر زی بزی کردن داینا
بو هیواین کوا سالی 2023 به پی او پلانی دامان ناو پروژکان زیاتر بن او چشانی کماون نک تنها لناو سنتری شار لهر دو ناحی شمام و هر وها بحرکا هر وها او گندانی که سر بو دو ناحیه نا دین سر کارو چالا چکانی پروژک لجنه ها بشکانی قائم قامیت خود تانا گدارن کوا لجنه چی بالا لقائم قامیتی هولیر هی که روزانه به دو داتون نبو شوی نگشتی کند کاتن او لجنه بالای و کل لجنه چی دایک سید دکریتن لهولیر دیگه لو دهان لجنه لاوچیانی که لناو شار روزانه کارکانی خوان انزام دادن لجنه کانی تندرستی چاودیری بازرگانی ویترنری گشت و گزار همو او لجنانه بلام لجنه قائم قامیت او لجنه فروانه کنوینری همو او لحنانه تیدایا بپی او پلان و برنامه که او لجنه با خوی دایدنه در چونکانی خواهنده کن هر وحا لسر او حوالانه که بدز لجنه که دگاتن یا خود او زانیاریانه که بدز لجنه که دگا للاین حولاتیانه و للاین هر سرچاوه یک بی راست او خو لجنه که دکریتا و روانه شوینی مبز دکریه لو ورگرتنی ازراعات ازراعات کانیش براستی خوی دگریتا و لداخستن هر وحا پی بجاردن اگه در کردن وشی تیده که سرپیچه که و گوره نبیتن هر وحا بشه چی زوج روانه دادگاه کراون لو اوی بند بکرین و سزای خویان ور بگرن اوی که سبارت با کوگای درمان و درمان خانه و مدخرکان و کمپانیاکانی درمان و معاملین نورینگکان و هر وحا جوانکاریش او شوینانه که سنتری جوانکاری نه 348 شوین داخره و لسال 2022 لنان لجنکان قایم قامیت که نوینری کوالیتی کنترولی درمان که لو لجنانه بوینه هر وحا سندیکای درمان سازان نوینری برای برایتی گشتی تندرستی هولیر هر وحا وزارتی تندرستیش اوان همو لجنه هاو بشن لگل قایم قامیت 348 شوین داخره و هر وحا هوتل و موتل و مارکت و نانه و خانه و چشت خانه و هولکان اوانهی که سرپیتیان کردو امسال 678 شوین داخره و اوش ازراعاتی لگل کره و اوزه بشه چان وکو اما جمپی که روانه دادگاه کره و بشه چان پی بجاردنی با کره و کوی گشتی 1026 شوین لسنوری شاری هولیر داخره و لسال 2022 به هوی سرپیتی و سزادانی سرپیچی کاران 2477 کسیش کردانوی یاسایی لگل کراوا اما که باز کردانوی یاسایی لگل دکین بشه چان بند کراون بشه چان پیبجاردینیان بو کراوا بشه چان شوینکان داخراوا شوین هی به یک زاری داخراوا لبر اوی سرپیچی که دوباره و سه باره کردیتا 2477 سرپیچی کارمان هبوا هر وها بابتی زیاده روی لسر ملچی گشتی ایما لگل شاروانی کن لگل لان پیوندار کن لرگای لجنکانی قایم قامیت و مفرزکانی قایم قامیت پولیس شاروانی کن لقایم قامیتا بدواداتونی روزانه دکریتن لگرککان و لشوینکانی تری هولیر لو اوی غیگری بکری لو کسانی که هول دادن دزدریجی بکن سر زوی و سر ملچی گشتی اوی لان مفرزکانی پولیسی شاروانی و ازراعات کراوا 117 شوین بوا کبریتی بوا لخانو دکان سیاز کردنی زوی حکومت بسر پیچی و بنایسایی که هولیان داو سزا سیازی بکنو دستی بسر دا بگرن 117 خانو دکان و سیاز بوا للاین پولیسی شاروانی و هر وحا للاین مفرزکانی زیرفانی و 124 شوین بوا که اوانی که تیک دراوه وکو خانی وکو اوانی که مزرعان پیدالین یا خود هر جور زیده رو یک لسر ملچی گشتی بی کوی گشتی که با هر دو مفرزکانی زیروانی و پولیس شاروانی ازراعتیان لگل کراوه با دریجای سال 2022 لسنوری خزای هولیر 241 شوین با اوانی که دزجیر کراون 82 کس بوینا لو 82 کسی 22 کسیان دوای اوی که خانوکانی خوان یا خود زیده رویکانی خوان حل گرتوا ازاد کراون
بەڵام 6 کەسی شان بە بڕیاری دادوەر بەند کراون بە پێی یاسای ژمارەستەی ساڵی 2018 کە ئەو کەسە دەبی بەند بکرێتن. هەروەها کۆی گشتی ئەو بڕە دەرمانەی کەوا دەستی بەسەر داگیراوە لە ساڵی 2023 چە ئەوەی لە ڕێگای ئاسایشی بازگەکان لە بازگەکان هەوڵ درایە کە داخلی ناو شار بکرێ دەرمانی قاچاق بووە ماوەی بەسەر چووە بەڵام زۆرینەی دەرمانەکە قاچاق بووە بە پێی ڕێنماییەکانی وەزارەتی تەندروستی و کواڵیتی کۆنترۆڵی دەرمان داخل نەکراوە ڕەزامەندی لایەنی تەندروستی نەبووە هەروەها بڕێکیشی لە ناو شار لە کۆگاکان دوای ئەوەی زانیاری مان بەدەست گەیشتووە متابعە کراوە دەستی بەسەر داگیراوە زیاتر لە 100 تۆن بووە دەرمانەکە کە دەستی بەسەر داگیراوە مە زۆر جار جاگەداری ئێوەمان کردەوە کەوا هاتینە ڕاتانگەیاندیە و بۆ دەستگاکانی ڕەب بۆ هاوڵاتیان هەروەها کاڵا و شتومەک خۆراک ئەوەی دەستی بەسەر داگیراوە لە ساڵی 2022 ئێمە تەرکیز لەسەر کۆگاکان دەکەین لەسەر دەروازەکان و بازگەکان دەکەین بەڕاستی من لێرە دەمەوێت سوپاسی ئاسایشی بازگەکان بکەم کە لە بەڕێوەبەرایەتی ئاسایشی هەولێرن کەوا زۆر چاوکراوەنە بە بەردەوامی ئەو خۆراک و ئەو کاڵایانەی کە قاچاغن هەوڵ دەدرێت داخلی شار بکرێت دەستی بەسەر داگیراوە و ڕەوانەی لای لژنەکانی قایمقامیەت دەکەن و ئیزراعاتی پێویستکراوە دوێنێ ئێوارەش بڕێک خۆراکی ماوە بەسەرچوو بوو هەروەها بڕێک گۆشتی قەدەغەکرا بوو کەوا دەستی بەسەر داگیرا لەلایەن ئاسایشی بازگەکان ڕەوانەی لژنەکانی قایمقامیەت کرا و ئێستاوا کاردانەوەی یاسایی لەگەڵیان دەکرێتن خۆراکەکە زیاتر لە 130 تۆن بووە کەوا دەستی بەسەر داگیراوە بە درێژایی ساڵی 2023 جا شوێن هەبووە لە کۆگاکان دەستی بەسەر داگیراوە شوێن هەبووە لە مارکێتێک بووە کە بڕێکی کەم بووە لە ناوخانوەک بووە لە هەر شوێنێک بووە ئێمە پشت بە زانیاری دەستگا ئەمنیەکان دەبەستین بەڕاستی کە متابعە دەکەن و ئاگادارمان دەکەنەوە هەروەها زانیاری هاوڵاتیانیش زۆر زۆر گرنگە لۆ ئێمە زۆر جار داواش لە هاوڵاتیانمان کردووە کەوا لە هەر شوێنێک هەر تێبینیەکیان هەبوو خۆراکێکی ماوە بەسەر چوو خۆراکێکە شیاو نەبوو بۆ خواردن ئاگادارمان بکەنەوە بە زووترین کات بابەتی سوتەمەنیش بە تایبەت بەنزین ئەو بەنزینەی لە بەنزینخانەکان دابەش دەکرێت خۆتان دەزانن کەوا جۆرێکیان کە دابەش دەکرێت بەسەر ئۆتۆمبیلی تەکسیەکان 690 دینار بەو نرخە دابەش دەکرێت لە نۆ بەنزینخانە کە بەرهەمی پاڵاوگەی کارە هەروەها بڕێکی تریش کەوا ڕۆژانە دابەش دەکرێت بڕەکەی زیاترە کە بە 800 دینار دابەش دەکرێتن کە بەرهەمی پاڵاوگەی لانازە ئەوە وای کرد کەوا ئەو کێشە و گرفتەی کە لە سەرەتای هاوین ئەمە هەمان بوو ئەو کێشانەی کە ڕۆژانە لە بەنزینخانەکان ڕووی دەدا هەروەها لە ڕووی کواڵیتیەوەش ئێستا زۆر زۆر باشتر بووە بەڵام لەگەڵ ئەوەشدا لژنەکان بە بەردەوامی چاودێری ئەو بەنزینخانانە دەکەن ئەو لژنانەی کە لە وەزارەتی سامانە سروشتیەکان هەنا بە هاوبەشی لەگەڵ لژنەکانی قایمقامیەت ڕۆژانە بە شێوەی لێناکاو کتوپڕ سەردانی بەنزینخانەکان دەکەن نمونە وەردەگرن و پشکنینی لۆ دەکرێتن ئەگەر بەنزینەکە بە پێی مواسفات نەبوو ئەو مەرج و ڕێنمایانەی کە لە وەزارەت دانراوە یاخود دەستکاری کرابوو ئیزراعات لەگەڵ خاوەنەکەی دەکرێت بەنزینخانەکە دادەخرێتن هەروەها پێبژاردنش دەکرێت ئەمە زۆر جاریش لە کۆتایی هەفتە ئەمە ژمارەکان ڕادەگەینین تاکو ئێستاش بە درێژایی ئەو ساڵ 300 حالەت زیاتر هەبووە کەوا بەنزینخانەکان داخراوە بەنزینخانە هەبوو بەڕاستی دووبارەی کردیتەوە ئیزراعاتەکان تونتر بوویتەوە پێبژاردنەکەی زیادی کردووە بەڵام ئەوەی ئێمە دەمانەوێت هاوڵاتیانی لێ دڵنیا بکەینەوە ئێستا لە ڕووی کواڵیتیەوە لەولا ئێمە چەند جارێک دەبینین کەوا خاوەنی بەنزینخانەکە دەستکاری بەنزینەکەی کردووە ئەژنا بەنزینەکە کواڵیتی زۆر باشە لە هەموو شوێنەکان کە پێشی بگاتە ناو بەنزینخانەکان ڕەزامەندی لایەنە پەیوەنددارەکان بە تایبەت وەزارەتی سامانە سروشتیەکانی پێدەدرێت ئینجا دەگاتە بەردەستی شوفێرەکە بابەتی ئەو کەسانەی کە سوال دەکەن لە بە بیانوی پارە پەیداکردن و سوالکردن لە شەقامە گشتیەکان لە بەردەم چێشخانە و شوێنە گشتیەکان کە خەڵک بێزار دەکەن ئێمە زۆر جاریش ئەوەمان خستیتە ڕوو کەوە پێویستە هاوڵاتیان هاوکاری ئەو کەسانە نەبن لەبەر ئەوەی ئەوانە بە بیانووی هەژاری
خلق بيزار دكان روجانا چشه بو خلق دروز دكان لجنه چی تایبت من هی لقایم قامیت که لپولیسی غیکاری پیکات و هروها لنوینری وزارتی کارو کاروباری کوملایتی و رخرای من دال پاریزی کردستانی شی تیده اوانی که دست بسر کراون 1204 کس بوینا ولام لناو او جماره جماره چی جلو کسانه هنه که لناو شهر لناو شوینه گشتکان سرخوش بوینا هولیان داوا خلق بیزار بکن یا خود بوینا هوی اوی که چشو گرفت دروز بکن لشوینه گشتکان کوی گشتیوانه که للاهم پولیسی شهروانی و دستجیر کراونو پرایولی کولینو بو بشه چی زوریان کرایتو 1200 للاهم پولیسی غیکاری و بگورن 1200 سر کس بوینا بابتی گواسنو او هیلانی که اوتومبیلکان کاری لیدکن خودتان اگه دارون لحفته را بردو چشه چیج لترمینالی باشور دروز بو اما متابع لجنه اکمان هی بطایبت متابعی او بابت دکن او چشه ترمینالی چار سر کرا لو اگه داری برستان هر او روش چار سر کرا و ازراعات برانبر او کسانش ورژی را زور بطندی کوا چشکان دروز کردو تقیان کرد بلام لا هیلکانی دروی ناو ترمینالیش متابع دکریتن لبروی بشه لو چشان خلکانی کن که تومار نکراون یا خود رزامندی وزارتی گواسنو گیاندن یعنی که وادتن خلق دبن با شهر و شهر روزکا کانی تر بطایبت او شهرانی کوتون باشوری عراق و بغدا لرگای او لجنه اما ازراعات دکریتن لگل او اوتومبیلانا 157 اوتومبیل لسال 2022 دستی بسر دا جیراو خوانکانی غرامه کراون اوان بدر لغین ما یکانی وزارتی گواسنوا کاریان کردوا کوی گشتی او پاری که تنها للاین لجنه خایم قامیت و که خلق او کسانی که سرپیتیان کردوا پی بجاردنیان بکراو 300 میلیون دینار بوا او تنها لجنه قایم قایمه دیگه لجنه کانی تر وکو تندرستی وکو ویترنری وکو گشت و گزار او فرمانگانه که روژانه بدواداتون و گرانده کنه اما زور زر هبوا لیرو کانه که سرپیتیا کن دستی بسرده جیراو روانه فرمانگا کانی تایبت بخواهم کراون روانه تندرستی کراو با تایبت لروی تندرستی و یا خود لروی گشت و گزاری و اوانه که مولت یان نبوا مولتا کان یان نوی نکردیتوا اوان هر هموی ازراعاتی لگل کراوا بابتی باز کوا اما وکو قایم قامیت هاوکاری چی تواوی بری و برات یکانی بازین گرینجی چی زوریش بو بابتا دادین بو اوی کوا داهات یا ولاتا با یکسانی بسر همو حالاتیان دابش بکریتن کز نتوانی خوی لباز بدزیتوا خود زینو لبازش بپی یا همو یاساکان تاوانه براستی اما لقایم قامیت 103 کمپانیا و شوینی گشتی من ناچار کردوه که باز بداتن لطوارتی و او همه هنجه لگل بره برایتی گشتی بازی درامتی هریم همانه روزانه بلیزد لو اما دیتن وکو قایم قامیت اگه دار دکرینه و او کمپانیانه یا خود او شوینانه که و پابندی اگه دار یکانی بره برایتی یکانی باز نابنه و پابن نابن بدانی باز 103 کمپانیا من ناسار کردو که مزنده دکره بچندین میلیارد دیناری عراقی که او بازی که دای کن بابتی غازی روزانه او بر غازی که لکمپانیای ساوت کردستان که دگات شاری هولیر لچلگکانی کورمور لرگای 174 بریکار و او برغازه دا بجدکره اما راسته لماوی رابردو چشه منه بو لکمی او برغازه لو هولیر دیتن اما پیویست من با زیادر لچار ست تونه ملام اوی دگاتن دوروبری 300 تونه کمی من لست تون هی لگل اوش دا تاکوی استار رگه من نداوه که او ازمه دروز بیا خود او چشه دروز بیا خود نرخکی لبازاری رشش برز بیتوا اما دو زور غاسه یا زورشان او غاز شلی که والا کارگکانی غازی مولد دراو لوزارت سامان سرشتکان که روزانه تعبیه دکره و دابش دکره لرگای او 174 بریکارا روانه بردست اولاتیان دکره بشه چی تریش که خلکانی که بازرگانی دکن با غازی بطل نگ غازی شل
لبروی خودتان آگدا آوانج آسان کاریان لوده کری خودتان آگادارن بابتی غازیش البدا خو ل ماوی رابردو دور و داولا سلیمانی ل دوهوگ رویاندا او وای کرتوا پیدا چونوه یک با بابتی غازی شل بکری مچندین لجن پیکاد لحولیر لجن من پیکینا هروها لسر آستی کردستانیش لوزارتی ناخو لجنه چی بالا پیکاد او لجنه چند رینمایو راست پرده چی هبو استا او لجنان هر همو کار لسر رو دکن رینمایی جماریه چی سال 2022 وزارتی ناخو زیبزی بکریتن او کمپانیانی کوا کار لبواری غاز دکن هروها او کسانی که او ایشه دکن مولد یا نیه اوان هر هموی دوی بسن مولد لوزارتی ناخو ورگرن او شوینانی که واد داش خراوه چو هتیل بی نانو خانه بی رستوران بی که چشان لسیستمی او غازه هبوا تاکوی استا زیادر لپنزا شوین لپنزاویک شوین داخراوه لسنوری قضای هولیل